پێچەوانەی وڵاتە پێشکەوتووەکانی جیهان ساڵ بە ساڵ ئاستی زانستی لە ناوەندەکانی خوێندن و زانکۆکانی کوردستان لە پاشەکشەدایە. مەترسی ئەوەش دەکرێت ئەو کەرتە لە ئایندەیەکی نزیکدا تووشی داڕمانێکی گەورە بێت. ئەندامێکی لێژنەی پەروەردە و خوێندنی باڵاش لە پەرلەمانی کوردستان دەڵێت ئامارەکانی وازهێنانی خوێندکاران لە خوێندن دڵخۆشکەر نین. تەنها لە ساڵی 2016 زیاتر لە 30,000 فێرخواز لە زانکۆکانی هەرێم وازیان لە خوێندن هێناوە. ئەمەش ئەوە دەسەلمێنێت کە حکومەتی هەرێم گرنگی بە پرۆسەی خوێندن نادات. بەداخەوە دیارە وەزارەتی خوێنی باڵا بەپێی بەدواداچوونەکان و چاودێری ئێمە لە پاشەکشێدایە. و دیارە بەهۆی دانەمەزراندنی خوێندکاران بەپێی بەدواداچوونەکانی ئێمە ئێستا لە هەرێمی کوردستان زیاتر لە 200,000 دەرچووی پەیوانگە و زانکۆکان هەن، بەشێکی زۆریان بێکارن و لە ماڵەوە دانیشتوون و بەشێکیان ڕوویان لە هەندەران کردووە. بە هەمان شێوازیش لە وەزارەتی خوێنی باڵا لە 2016 بەپێی بەدواداچوونەکانی ئێمە 30,000 خوێندکار لە سەرزەم قۆناغەکان وازیان لە خوێندن هێناوە. دیارە لە ساڵی 1999 لە هەموو عێراقا 1,000,000 خوێندکار چوونە بەر خوێندن، بەڵام لە 2017 تەنها لەو ملیۆنە 400,000 خوێندکارمانەوە، واتە ڕێژەی لە سەدا 40. لەم ڕێژەیەش تەنها لە سەدا 28.4 دەرچوون، واتە لە سەدا 90 پاشەکشیان کردو لە خوێندن. لە پۆلی ششەم دەرنەچوون، تەنها لە سەدا 10یان دەرچوون و چوون بۆ کۆلۆژی پەیمانکار. دەستوەردانی حیزبە دەسەڵاتدارەکان لە کاروباری زانکۆکان و نەبوونی سیستەمێکی پێشکەوتوو بۆ خوێندنی باڵا بەتایبەتی بۆ زانکۆ ئەهلیەکان و نەدۆزینەوەی هەلی کار بۆ دەرچوان کە بەپێی ئامارە نافەرمیەکان لە ئێستادا زیاتر لە 200,000 دەرچووی زانکۆ پەیمانگاکان بێکارن. ئەمانە وای کردووە ئاستی زانستی زانکۆکان پاشەکشە بکات. هۆکارەکانی پێشنەکەوتنی زانکۆکانی ئێمە ئەوەیە تۆمان گەندەڵی و هەروەها دەستێوەردانی حزبەکان بەبێ شک بەتایبەتی تەسکەی مامۆستا خۆی لە خۆیەوە سەرووی هەموو شتێکە بەتایبەتی مامۆستای زانکۆ. بەڵام کۆمەڵی کاریگەری کەش هەن نەبوونی یەک دەنگی و لەرزەی خەڵک و بێموچەی و کۆمەڵی شت هەن بوونەتە هۆی ئەوەی کە زانکۆکانیش بە شێوەیەکی پێویست یعنی کە ئەرکەکانی خۆیان بەجێنەگەیێنن بەداخەوە. بەڕای پسپۆڕان و مامۆستایانی زانکۆ پێویستە حکومەتی هەرێم بۆ چارەسەرکردنی ئەو برینە قوڵەی کە لە پرۆسەی خوێندن لە کوردستان دروست بووە بە زووترین کات چەند هەنگاوێکی کردداری بەهاوێژێت، لەوانە کەرتی پەروەدە چارەسەی ڕیشەی تێدا بکرێت لە ڕووی بەرزکردنەوەی ئاستی مامۆستا و پرۆگرامی خوێندن و باشترکردنی ژینگەی خوێندن و زانکۆکان دوور بخرێنەوە لە ململانی حیزبی و سیاسی. هاوکات دانانی پلانی ستراتیژی دوورمەودا بۆ خوێندن و وەزارەتی خوێندنی باڵا. ولی سلیم کانال یاسمانی پێم هەولێر.